بە پێی لێکۆڵینەوەی ئەمساڵ ڕوانگەی هندێک لە خەڵکی ویلایەتە یەکگرتوەکان بەرامبەر بە موسڵمانان گۆڕاوە و ترسیان لە ئیسلام هەیە. لە ساڵی 2016 بە پێی ڕاوەرگرتنێک لە ئەو کەسانەی موسڵمان نەبوون، نیوەیان ڕوانگەیەکی باشیان بە بەرامبەر بە موسڵمانان نەبوو. لە دەمێکدا هەڵمەتی ترامپ سۆزی داکە وڵاتەکە نەک لە تەرۆریستان بەڵکو بەگشتی لە بەرامبەر موسڵمانانیش بپارێزێت. هەروەها لە کوبنەوەیکی سنەتی ئەمریکادا بە پەیامار نیشاندرا کە لە ناوچەکانی جۆربەجۆری ئەمریکا کردەوەی توندوتیژی بەرامبەر بە موسڵمانان لە پەرەسەندندایە. لە نۆڤەمبەری پارەکە هەتا ئێستا 254 ڕووداوی توندوتیژی بەرامبەر بە موسڵمانان هەبووە. تەنیا لە 2016دا ناوەند بۆ یاسای هەژاری باشوور بەو ئاکامە گەیشت کە ژمارەی گروپەکانی توندوتیژی لە 2016 بە 201 گەیشت کە 2015 ژمارەکەی 34 بوو. ئەمە بەشێک لە ئاخوتنی بەڕێوەبەرایەتی ترامپ بەرامبەر بە ئیسلام سەرچاوە دەگرێت. بە پێچاوانای سەرۆک بوش کە هەوڵی دا جیاوازی لە نێوان ئیسلام و تێرۆریست دابنێ، نوێنەرانی بەڕێوەبەری ئێستا دەڵێن کە ئیسلام خۆی هەرەشەیە، واتە کارێکی بەجێیە لە ئیسلام و موسڵمان بترسی و ئیسلام ئاین نییە بەڵکو ئایدۆلۆژیە. هەڵبەت لە ماوەی هەڵمەتی 2016دا ئاخوتنی ترامپ و بەتایبەت قەدەغەکردنی موسڵمانانی هندێک وڵات وای کرد کە ڕەخنەی توندی لێبگیرێت. لە کۆبنەوەیکی لووتکەی لە ڕاز کە دەیان ڕێبەری عەرەب و موسڵمان بەشداریان بوو، کوتی بلاتێ گرتوەکان دەیەوێت هاوبەندێک لە وڵاتان بۆ ئەم مەبەستە دروست بکات. ئەم هاوبەندیە شەڕێکی نێوان ئاین و لایەنەکانی جۆربەجۆری ئاینی یان شارستانیەتی جۆربەجۆر نییە. ئەوە شەڕێکە نێوان تاوانکارانی دڕەقا کە دەیانەوێت هەموو بەناوی ئاین ژیانی مرۆڤ و خەڵکی خاوەنڕێز لەناو بەرن. لە نێو کاربەدەستانی باڵای بەڕێوەبەرایەتی کەسانی وا هەن لە بەکاربردنی دەستەواژەی توندوتیژی لە دژی ئیسلام چی دیکە زۆر مسۆگەر نین وەک کارناسێکی ڕێبازی خۆرهەڵاتی ناوەڕاست دەڵێن. لە پلای بەرزی بەڕێوەبەرایەتیدا ئەو دەمەتەقەیە هەر هەیە لە نێو خزمەتگوزارانی مەدەنی کە قسەم لەگەلکردوون ئەو دەستەواژەیە بەکار ناهێنن. ناوبراو کوتیشی کەمانای ئەوە نییە ئەم دەستەواژەیە لە ماوەیەکی کووردا لەناو دەسێت. هەڵبەت لە نێوخۆی بەڕێوەبەرایەتیدا مەسلەیەکی بەگرفتە. سەلاحی پیرۆتی دەنگی ئەمریکا.